بەتاکی دەمەجارێکی دیکە سەرخۆشی لە کەس و کاری قوربانیان دەکەین هاوبەشین لەگەڵ خەڵکی چەمچەماڵ و هەموو شوێنانەی کە زیانی پێکەتیە ئێمە هەرزوو لەگەڵ بەڕێز پارێزگاری سلێمانی و هەروەها ئیدارەی گەرمیان پەیوەندیمان کردە لە ناو ڕووداوەکەدا پەیوەندیمان کردیە چ پێویست بکاتن ئێمە چاوەڕوانی ئەوان دەکەین لە هەر بابەتێکدا ئێمە هاوکار و پشتیوان بین و لە هەولێریش وەکو دەبینن ڕێکخراوەکانی خێرخوازی ناتوانم ناویان بینم بەشێکی زۆر لە ڕێکخراوەکان کاریان کردیە هەندێک ڕێکخراویش داوای کەمپینیان کردی حازریمان دەربڕێ بەڵام بەتاکی دیارە بەو زۆرە ڕەنگە پێویستی نەکرد بێتن بەڵام هەر شتێک پێویست بکە خەڵکی هەولێر خەڵکێکی مێرەبانە ئێمەش وەکو ئیدارەی ئەو شارە چ پێویست بکە لەگە خوشک و برایان و خەڵکی خۆشەویستی ئەو سنوورانە لە تەچیانین و لەگەڵیانین لە خزمەتیاندا دەبێت. زۆر سپاس.